کەرکوک قودسی کوردستانە هی منە بەڵام یا کەرکوک و خانەقین یا تاماوین ئەجەنجین ئەو دروشمی پێشمەرگەیە با لێیان زەوت نەکەین ئەو حەقیقەتە من طبعا بە دڵ ئەو قسەیە دەکەم و بۆیش دەیکەم برا عەرەبەکان تێبگەن کە چەند بەلای ئەوانەوە قودس مهمە ئەوەندەش بەلای ئێمەوە کەرکوک مهمە دەمەوێت تێبگەن کە قودس مەسەلەیەکی کەر مسەلەیەکی کە دەڵێن مساوەمەی لێ ناکرێ کەرکوکیش مەسەلەیەکە مساوەمەی لێ ناکرێ دەمەوێت تێبگەن کە چەند لای ئەوان قودس موقەدەسە ئەوندش لای ئێمە کەرکوک موقەدەسە بۆ ئەوە بۆ ئەوەیە کە هوشیار ببنەوە برا عەرەبەکانمان وا تێنەگەن کەرکوک مەسەلەیەکە بە دوو قسەی خۆش و یا بە دوو دەستکەوتی ئەولا ئەولا دەستی لێ هەڵدەگیرێ مەسەلەیەکی قابیلی دەست لێ هەڵگرتن نیە. کەرکوک ناوچەکەی لە جەبەل حەمرین بەولاوە ناوچەیەکە کوردستانە حەتا ئەو عەرەبانەی بۆی هاتوون زۆر نیە بۆی هاتوون مەسەلەن کۆنترین عەشیرەتی عەرەبی عەشیرەتی عوبێدە لە قەرنی نۆزدەمەوە بۆی هاتووە کە پاش ئەوانە لە غەربی دیجلە دەژیان شەمەر لە جەزیرە دەرکران لە جەزیرەی عەرەبی هاتن ئەوانیان ڕاونا هاتنە مەنتیقەی عزێم لە عزێمیش عەشیرەتی عەنەزە قبوڵی نەکردن ڕاویان نان هاتنە حەویجە کورد قبوڵی کردن ئەو وەختە ئەو جێیە ئەو حەویجەیە زستانە هەواری سمایل عوزێری و داودە بوو ئەوان گوتیان ئیسلامن و لێیان قەوماوشتوە قبولیان کردن بەڵام بۆیان قبول نەکردن بێن وڵاتەکە تەعریب بکەن بۆیان ببنە هاووڵاتی لە کوردستان و عوبێد وابوون یعنی لە زەمانی ئەوەل حکوومەتی شێخ مەحموودی نەمرا کۆمەڵێک سوارەی شێخەکانی عوبێد هاتنە سلیمانی کە شێخی نەمر ببوو بە مەلیک مبایعەتی شێخ مەحمودیان کرد وەکو مەلیک وە گوتیان ئێمە قبوڵمانە لە ناو حوکمی تۆ لە کوردستاندا بین. ئێستا هەندێک لە عوبێدیەکان پەیدا بوونە کە سەر بە حیزبی بەعسی عەفلەقین یا سەر بە بەعسی ترن، ئەوانە شۆڤیەنیزمی عەرەبی وای لێ کردوون بڵێن نەخێر کەرکوک هەمووی هەر عەرەبستان بووە و ئێستا کورد دەبێ بڕوا یانی لە جیاتیەوەی ماڵ لە خانەخوێ حەرام کراوە ئەوەی هاتووە دیسان مێوانە دەوێت دەریشمان کە لە وڵاتەکەی خۆمان. ئینجا ئێمە بەڕاستی ئەو خەباتەمان لە پێناوی کەرکوک خەباتێکی موقەدەسە و لازمە هەموو کەس تێبگا کە ئێمە ناتوانین دەستی لێ هەڵگرین. دیارە هەموویشە ئێمە کەرکوک قودسی خۆمانە لە هەر پۆستێک بم من هەوڵی بۆ دەدەم لەبیرشت نەچێ ئەمن بە ئەسڵ کەرکوکیم لەبەرئەوەی بە ئەسڵ کەرکوکیم ئەوە ئەم جارە چوومەوە کەرکوک چوومە تەکیەی تاڵەبانی شێخی تەکیە لە پێشا کوتی وەرە وەرە بڕۆ فاتیحەک لەسەر قەبری باپیرە گەورەت بخوێنە من فعل باپیرە گەورەکەم لەوێیە ناشتراوە گوتم باشە چووم فاتیحایەکم لەسەر قەبرەکەی خوێند یانی ئێم ئەمن بە نیسبەت منەوە کەرکوک هەم شتێکی نیشتمانییە هەم شەخسیشە یانی دوو شت تێکەڵاو بووە بە ئینگلیزی پێ دەڵێن هۆم تاون شاری ماڵ ماڵە شار.